بەڕێوەچوو کە تێیدا ژمارەیەکی بەرچاو لە ژنانی چالاک لە بواری کۆمەڵی مەدەنی و ڕۆژنامەنووسان و هونەرمەندان و ڕێکخراوە حکومی و ناحکومیەکان بەشدار بوون. لە درێژەی کار و چالاکیەکانی ژنانی سنووری پارێزگای کەرکووکدا ژنانی چالاک لە بواری کۆمەڵی مەدەنی و ڕۆژنامەنووس و هونەرمەند و ڕێکخراوی حکومی و ناحکومیەکان بەشداریان لە سێیەمین کۆنفرانسی نێودەوڵەتی ژنانیان کرد. یەکەم جارە دێنە کرد بە حکمی منەظەمەیەکی عالەمین زۆربەی بەشداربووان لە وڵاتانی دنیاوە دێن بۆیان نییە لە سنی دەرەوەی هەرمی کوردستان بێنە دەرەوەی هەرمی کوردستانەوە. ئێمە ئەمساڵ هەرچۆنێک بتوانیمان بە تەنسیقی برادرانی محافظە بەگشتی ناتوانیمان ئەمساڵ بێنە ئێرە، نەک تەنها بێن قسە لە رابڵێم، حەزمان کرد تەوضیحێک بدەین لەسەر شێوازی کارکردنی ئێمە کە لە ساڵانی رابردووە چۆن کارمان کردووە لەسەر ئەم قەزیە و ئایا کەرکووک تایبەتمەندێتی خۆی هەیە. ئێمە چۆن ئەتوانین بەپێی تایبەتمەندێتی ئەم شارە کار بکەین؟ ئێمە چۆن ئەتوانین سوود بگەین بەم شارە؟ و ئێمە دەرگاشمان وەڵا کردو بۆ ئەوەی خەڵکی شارەکە خۆی بەرپرسانی ئەم شارە پێشنیارمان بۆ بکەن. ئێمە هەر کارێکی چاکە بێ بۆ کەرکووک و هەر کارێک بێ کە هەوڵ بدا کردو بەرە پێش برێت و هاوکاری دانشتوانی شار کەرکووکە لە هەموو بوارەکان شێوازێکی مانەیی بێ یاخو بە هەر بەشێکیکە بێ ئێمە پشتیوانی لێکەین وەکو ئەنجومەن و ئیدارەش بۆیە ئەمڕۆ یەکێک لەمانەیە کە پشتیوانیمان لێ کردو ئەوەی کە با شێوازێکی هاوکاریمان کردو کە ئەم کۆنگرێکەکە ببەسترێ لە ناو هۆڵی ئەنجومەنە تاکو بیسەلمێنی کە کەرکووک بەردۆخی زۆر چاکە هەموو ڕێکخراوە لە دەوڵەتەکان ئەتوانن بێن لە کەرکووک کۆنگرە ببەستن و کەرکووک ئەو شارە نیە کە وا پێناسە ئەکرێ لە دەرەوەکە ناتوانێت چالاکیێکی تا بکرێت. ئەوەی بەدەستمان کەوتۆ لە بەڕێوەبەتی پلیسی کەرکووکەوە کە ئامارەکە هی هەشت مانگی پێشووە لە مانگی یەک تاکو کۆتایی مانگی هەشتا کە 476 تاوان کراوە دەرحەق بە ژنان بە شێوازێکی گشتی لە تاوانی بچوو کۆتاکو کوشتن ئەگرێتەوە. لە کۆنفرانسەکەدا ژنانی شاری کەرکووک وێڕای ئەوەی ئامادەبوونیان هەبوو هاوکات ئاماژەیان بەوە کرد کە پێشتریش ژنان ڕۆڵی باشیان هەبووە لە سنووری پارێزگای کەرکووک. بێگومان ئەنجامدانی کۆنگرێکی نێودەوڵەتی کە سێمین کۆنگرێ ئەم ڕێکخراوەیە لە شاری کەرکووک هەڵبەت یعنی ناتوانین بڵێن هەنگاوی لەم شێوەیە باش نییە، بەڵام ئەوەی کە من ئەیبینم کەم کوڕێکی ئەبینم لەم کۆنگرێدا من پێم باش بوو ئەم کۆنگرێ تایبەت گوایە بەو توند و تیژیانەیە بە ڕەوشی ژنان لە شاری کەرکووک، بەڵام وەک ئامادەبوانیش لێرە دەنگی ناڕزایی لە ناو قەعەکە ئەوەی کە من ئاگادارم خەڵکی لەوە بێزار بووە کە ئەبوایە ئەم کۆنگرەیە تایبەت بووە بە ڕەوشی ژنانی کەرکووک و ئاماژەیەک بووە بۆ ئەو ئامارانەی کە ڕاگەیەندراون لەلایەن پۆلیس لە شاری کەرکووک کە نزیکەی 600 بەسەرەوە ئاماری توندوتیژین بە هەموو جۆرەکانیەوە ڕاگەیەندراوە، بەڵام لەم کۆنگرێدا بە هیچ شێوەیەک هیچ ئاماژەیەک بۆ ئەو ئامارە توندوتیژیانەیە بە هیچ شێوەیەک باس لە داواکاریەکانی ژنان لە شاری کەرکووک ناکرێت. بۆیە من پێم باش بوو لەم یادەدا لەم کاتەدا ئێمە دانیشتینە ئەو ئامارانە و چۆنێتی ڕووداوەکان بە هەموو شێوەکانی مانگ ساتە بەرباس لێکۆڵینەوە بەدوای چارەسەری گونجاودا بگەڕێنایە بۆی نەک دانیشتینە ئەوەی کە ئێمە ئەیبینین لە ناو قاعەکەدا باسی کار و چالاکیەکانی خوانە کە لە شارەکانین تر ئەنجامیان داوە. ئێمەش بەڕاستی ئەی ڕێکخراو بێتە ناوی کەرکووکەوە ئێمە یعنی پێشوازی لێ ئەکەین و هاوکاریشی ئەکەین بۆ خزمەتکردنی کەرکووک، بەس ئەو دیارە ئەو هاتووە هیچ فکرێکی لەسەر کەرکووک نییە، معلوماتێکی لەسەر کەرکووک نییە. بەڕاستی عەرزێکی کردووە وەکو ئەوەک ئێمە بڵێم لە پێش یعنی لە دوای مانگەوە هاتووینە، یعنی لە کەنەما لە عالەمی ترێک دەژیاین و هیچ نازانین و هیچ معلوماتمان نییە، یعنی شتەکان بە تەفسیری بۆمان باس ئەکا وەکو ئەوەک ئێمە هیچ لە ئیشی ڕێکخراوەیی و ئیشی خزمەتی ژنان نازانین. ژنان وەک توێژێکی کارای کۆمەڵ لە سەردەم کایەکانی ژیاندا جێدەستیان دیار بووە و توانیوێنە تا ئاستێکی باش پەیامی مێینی خۆیان بگێنن، بەڵام لەبەر ئەوەی وەکو پێویست گرنگیان پێنەدراوە پەیام و مافی زۆریان ماوە بیگەێنن و پێیان بدرێت. بەنا سەعید، کەناڵی ئاسمانی، کەرکووک. دوای ئەو زنجیرە زەمین لەرزەی ناوچەکەی گرتەوە بە تایبەتی شاری خانەقین، ژمارەیەک هاوڵاتی لە ترسی دووبارە بوونەوەی زەمین لەرزە و داڕووخانی خانووەکانیان ڕوویان لە ناوچەکانی دەوروبەر